رنگا و پرسیشی چارەنووساز و پرسیشی کوردستانیا پێویستە هەمومان لەم شارەیە خاوەنی ڕێی خۆمان بین و پێمان باشە هەمومان یەک دەس و یەک ئەڵوێز بین لەم شارەیە بۆ ما جگەل وی کبو پیروز بای بو تو کنی پیوندی نیوان حزب دانی کوسانی که چند گرینگل کرد من تصور کم هات نکان بو مناسبه یادی هفته وش سالی دامزران نی پارتی دموکراتی کردستان بیا ولت وارچه وی او یاده وکو همیشه اما وکو حزب کردستانی کان و غیری کردستانی کانش لیادی دامزران نی احزاب یا مشارکا کن پی مای هر وای او لت وات اتی تقلبی پیروز بایی او هیچ کرد حتما اجا خوی کدی او پتویه کاتوا از دامر و برایان من لگوران هاتون سردانی میان کردوا اما دل من پی خوش بو بگو گمان ئێمەش وەڵامی ئەم زیارەتانە دەینەوە ئەکید وایە نێو ماڵی کورد پەرتەوازە نابێ ئینشاڵڵا ومێ دەکەین نێو ماڵی کورد لای ئێمەوە نایەڵین پەرتەوازە بێت من ئەوەیان بازاری هەموو شتێک کلا بێت بەڕامان مەکێشن بۆ ناو مناقەشاتی لابەلا زۆر سپاس